سەعاتێ دێ 2 سەعاتە بڕێ، زەعیفە، نە سەراجاڵە سێنێ نە شتاڵە سێنێت. دووش مەنتقەی کە ئەوەتان کردوێتەوە بەبێ محاویلە، محاویلە لە مەنتقەکەیان دانەناوە، لە کۆڵانی ترەوە ڕایان کێشاوە. هەم ئەوان زەعیف بوونە هەم کارەبای ئێمەش زۆرە بڕێت. دووش بەلەدیەکە نایەتە مەنتقەکەوە. زبڵەکان هەر کەس لە مەنتقەیە لە قەتعەیە لە شوێنە فڕێدە. ئەم مەنتقەی ئاوەدان کرا بە سەتی شۆرا و چیدا وێرانی کرد 100 مەتری. هەر کەسی هەڵەسێ 100 مەتریەک بکات. دوو قات کارەباش ڕاکیشێ و هەم کۆڵانی ئیزعاج کردووە هەم کارەباکەش زەعیف بوو. کەس بە کەس نییە لێرە، کەس ناس پرسیار کە عەریزە بدە ئەڕووی بۆ دایرە ئەمڕۆ بەیانی، یعنی هیچ کە بۆمان نەکردووە تا ئێستا. بێزار یعنی زۆر بێزار بوونە لە وەزعەکە، لەبەرەی کارەباکە زۆر زەعیف بوو، هیچ شتێ هەڵناسێت.